مامۆ مستەفای خۆشەویست بۆ خێزانی لە چۆپی بۆ خێزانی لە چۆپی بۆ خێزانی بژی مامۆ مستەفای باڵابەرز بژی. ئەی ماشەڵا بژی. بژی کەریمی. چاوەکان بی لام خاتری. خانمەکان لەبەرەوە، خۆشیکان لەبەرەوە، خاشن لەبەرەوە، لەبەرەوە. بژی بژی. ئەها. ها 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 ها. ئیستا و کەریمی مامۆ حسانی خۆشەویست بە تایبەت بۆ تاقانە شەقایق بۆ تاقانە شەقایق بۆ کچە جوانەکەی خۆی بژی ماڵی مامۆ حسین عەزیز. بژی بژی. ئەی ماشەڵا. داواکار گۆرانی ئاوەتان پایگەدان. ئامان ئامان بژی. بژی کەریمی. بە تایبەت فەنات پایگەلانی بۆ دەستگیرانی لە مەریوان. فەنات پایگەلانی بۆ چاوڕەش. فەنات پایگەلانی بۆ چاوڕەش. فەنات پایگەلانی بۆ چاوڕەش. فەنات پایگەلانی بۆ چاوڕەش. بە تایبەت بۆ دەرەوەردەکەی مەریوان و پایگەلان. بۆ چاوڕەش بۆ چاوڕەش ئیستۆ. فەنات پایگەلانی. بە تایبەت بۆ چاوڕەش. چاوەکان چاوڕەش. بۆ چاوڕەش و ژیماریەوە. فایەق ژریژایی بە تایبەت بۆ هاوسەری ژیانی بۆ شابانوەکەی بۆ خانمەکەی. بژی مامە فایەق. بژی فایەق گیان. بژی. ئەرز بە داعش. بەتاعی بۆ چۆبی بۆ چۆبی بژی ماڵیەوە. ئارش بەتاعی بۆ خێزانی. ئارش بەتاعی بۆ چۆبی. ئارش بەتاعی بۆ چۆبی بۆ چۆبی بۆ چۆبی بژی ماڵیەوە. مامۆ مزەفەر بۆ تەواو ژریژە هەر لە 30 گرەمدا 150 کیلۆ. کا مزەفەر بۆ خۆشەکانی بژی ماڵیەوە. مامۆ مزەفەر بۆ کچەکانی مامۆ مزەفەر. پیرۆزبایی لە ساڵی تازە. مامۆ مزەفەر بۆ خانمەکەی و هاوسەری ژیانی. مامۆ مزەفەر. چاوی مامۆ مزەفەر. مامۆ پەیمان بۆ خێزانی ئاغارش بۆ خێزانی بەشی بژی ماڵیەوە. ئیستۆپ ئیستۆپ کەلیمی ئیستۆپ. کاکە سۆرانی عەزیز، سۆرانی خۆشەویست، 50 گڵێ هەزاری. کاکە سۆران مامۆستا ئومید، 50 گڵێ هەزاری بۆ مامۆستا ئومید، بۆ خۆ مامۆستا شەمسە، مامۆستا میلاد و مامۆستا بەختیار، ژنورای هونەرمەند ئیقباڵ کەریمی کاک سۆران، بۆ تەک بە تەک ڕەغەزەکان ژریشە، بۆ شیلان موزیک شار کامێران بتی سۆران. کاکە موزەفەر برای مامۆستا بەختیار خۆشەویست، پیرۆزبایی لە ساڵ تازە بۆ سەرجەم کوڕەغازەکان بە ژریشە. ناوی مامۆستا ئومید کەریمی بۆ بنەماڵەی مامۆ سنجەر، بۆ بنەماڵەی مامۆستا بەختیار، بۆ ئەوەی ئیبراهیمیە و بۆ جێگە سەوزەکەی مامۆستا ئیقباڵی کەریمی خۆی و بنەماڵەکەی. مامۆستا غەدار بە بێت. کاکە مستەفای خۆشەویست، بە تایبەت بۆ سەرجەم میوانەکان بۆ پیرۆزبایی لە ساڵی تازە، نەورۆزتان پیرۆز خەڵکی بە شەرەفی ژریژە. کاکە مزەفەر بوو ساحێب ترێلەکان ژریژە. بژی فەرات بایگەلانی سەگەڵێ هەزاری بۆ چاوڕەش بۆ چاوڕەش بۆ چاوڕەش چاوەکان چاوڕەش بۆی برای پایگەلانی بژی ماڵیەوە بۆی برای پایگەلانی بژی ماڵیەوە. لە تەرەف فروزە خانم بۆ سلینا بۆ براشتەکانی بۆ خانمەکەی بژی ماڵیەوە. سپاس ئاغە پەیمان بۆ خانمی بۆیە لە خانم کەشکی بژی ماڵیەوە. چاوەکەمی چاو داینا کەریمی. ئیسۆ کەریمی. چۆپی بۆ دواوە. لە تەرەف خانمە دوایی بۆ ئاوایی ژریشە، خانمە دوایی پیرۆزمای ساڵ تازە بۆ ئاغای ڕۆحی ئاڵێ پیرۆزتان بێ ئاغای ڕۆحیش بۆ سەرجەم میوانەکان ژریشە. سامان خۆشەویست بۆ خۆشەکەی کاک شادمان بۆ شیماخانم بۆ شیماخانم بۆ خۆشکی خۆشەویستی خۆی شادمان بۆ خۆشکی شادەگیە. مامۆستا غەدار بە بە ناوی خۆمانەوە بە تایبەت بۆ خێزانی مامۆستا بەختیار و بۆ خۆشکەکانی و بۆ براژنەکانی، بۆ ئەوەی ئیبراهیمیە، بنەماڵەی مامە سنجەر، بۆ بنەماڵەی مامۆ مەنسور، ئەوە ئیبراهیمیە بە تایبەت بژی دانێ دەکەرمی. مامۆ تەیب ئەحمەدی بۆ لەیلە خانم خۆشکی بۆ براشتەکانی بۆ ژن خۆشەکانی بژی مامۆ تەیب. سامان خۆشەویست کاک سامان بۆ براشتەکانی بۆ شایستە خانم بۆ کژاڵ خانم بژی ماڵیەوە. سامان خۆشەویست بۆ خۆشەکانی کاک سامان بۆ مریەم خانم بژی ماڵیەوە. کاک سامان بۆ بۆ دنیا خانم بژی ماڵیەوە بۆ مریەم خانم. کاک سامان بۆ خانمەکەی کاک سامان بە تایبەت بۆ بۆ خانمی بۆ خانمی بژی ماڵیەوە. بۆ فاتمە خانم بژی ماڵیەوە. کاک سامان بۆ فاتمە خانم بژی ماڵیەوە. کاک سامان بە تایبەت بۆ شەمانوەکەی بۆ شەمانوەکەی بۆ هاوسەری ژیانی بۆ خۆشەویستەکەی بۆ فاتمە خانم. یاری منە. سەی موختار خۆشەویست بۆ خۆ مامۆستا شەمسڵا مامۆستا ئەمین و مامۆستا میلاد. چاوەکەی منی چاوی یاسر. سەی موختار. بەخێر بێ یاسر. لەلایەن ڕزگان ئەحمەدی بۆ لەیلا خانم خۆشکی بۆ شتەمانۆکەی خۆی بشیمانەوە مامۆ ڕزگان بۆ خۆشەکانی بۆ میپکەسەکانی بۆ قەم و عەشرەتەکەی بۆ ئامۆزاکانی ئەڵێ هەمووتان بەخێر بێ بشیمانەوە کاکە بۆ مامۆستا بەختیار شیرشایی کاکە خەلیل بۆ شەبانوەکەی خۆی مامۆ پەیمان بۆ تاحی بۆ خێزانی بۆ خێزانی مامۆ پەیمان بۆ تاحی بۆ خێزانی بۆ خێزانی مامۆ ڕزگار بۆ خۆ مامۆستا شەمسڵان چاوی منی مامۆ ڕزگار کاکە بژی. خەلیل سوبحانی بۆ خێزانەکەی خۆی خەلیل سوبحانی دووبارە بۆ خێزانەکەی خۆی بۆ شەبانوەکەی خەلیل سوبحانی بۆ خوڕەم سوڵتانەکەی بۆ ئەسێرە گەشەکەی بۆ خۆشەویستەکەی بۆ دڵدارەکەی بۆ جێگە سەوزەکەی کاکە وشمەند جێگەی خاڵی نەبێت. مامۆ پەیمان فەتاحی ماردین. بە تایبەت داواکارە لە خێزانی بڕێ بۆ چۆپی و چۆپیشی لێ نەسێنن. ماردین بەختیار زریژەیی بۆ میمکەکانی بۆ چۆپی و بۆ دایکی بەڕێزیشی بە تایبەت. کاکە مزەفەر خۆشەویست بۆ جەماعەت ئیبراهیمیەکان سەرجەمیان بژی ماڵی ئێوە سپاس. بڕۆ بڕۆ بڕۆ. یا کەریمی. کاکە خەلیل سوبحانی بۆ ئازیز خان بۆ زانیاری خۆشەویست بە تایبەت بژی بژی خەلیل باوان نالێ دەکەریمی ئێس تۆ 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 کاکە حەبیب ڕەحمانی بە سپەچەک بۆ ئەوەی ژریژەییە بۆ ئاسمانگەشینەکەی ژریژە ئەوەی بە ئاو هەوای ژریژە ژیانی کردوە ژیانەکە بە تایبەت بۆ کوڕە خاسەکانی ژریژە ئاغە ڕەحمانی خۆشەویست مامە مزەفەر چاوەکەی منی بژی. بۆ کچەکانی خۆی بۆ ژینا و ژینۆ بۆ ژینا و ژینۆ بۆ خوشکەکانی بژی مامە مزەفەر پەیمان خۆشەویست بۆ خێزانی بۆ خۆشکی بژی ماڵیەوە بۆ یەلدا بژی ماڵیەوە لەلایەن ناوت ئاغا کیانوش بۆ چۆبی بۆ چۆبی بژی ماڵیەوە بۆ خۆشەکانی بژی ماڵیەوە کیانوش خۆشەویست بۆ بۆ خۆشەویستەکەی بۆ دڵدارەکەی بژی ماڵیەوە بۆ چۆبی لە چۆبی بژی ماڵیەوە کاکە حەبیب کیانوش کیان ڕەحمانی سپاس. بۆ خێزانەکەی خۆی بە تایبەت کاکە حەبیب ڕەحمانی بۆ خێزانەکەی خۆی بژی. ئەمیر پاڵنگانی بۆ خۆ مامۆستا شەمسە مامۆستا ئومێد کەریمی بژی ماڵیەوە بژی. بەناوی خۆمان کۆڕی موسیقا بە تایبەت بۆ کاکە فەردین و بۆ بنەماڵەکەی بۆ سەی موختار و بنەماڵەی بۆ میوانەکانی لۆن میوانەکانی سنا بەخێر بێت بەخێر بێت. مامە مزەفەر ئەڵێ گەڵای هەزاری بۆ خانمەکەی بۆ خانمەکەی بچی ماڵیەوە. بۆ کاکە سامان و بۆ فاتمە خانم بۆ سامان و فاتمە خانم چی؟ بڕۆ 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 یا هەلا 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 هەلا. کاکە فەرات پایگەلانی بۆ چاوڕەش فەرات پایگەلانی بۆ چاوڕەش فەرات پایگەلانی بۆ ئەوەی پایگەلانیە بۆ ئیبراهیم پایگەلانی بە تایبەت بۆ ئیبراهیم پایگەلانی بە تایبەت بژی. بۆ خێزانەکەی خۆی بە تایبەت کاکە کاکە فەرەد پایکەلانی بۆ دەستگیرانەکەی لە مەریوان وایسە لە مامۆستا یەک لەحزە سوبێ بکە. مامۆ پەیمانی خۆشەویست بۆ خێزانی. ئا لێرە کەس نەوێسێت من شاواش ناکەم بیوەن بۆ مامۆ لای پەیمان کاکە. بۆ خێزانی بژی ماڵیەوە. خاڵە پەیمان بە تایبەت بۆ چۆبی بۆ چۆبی. مامۆ پەیمان بۆ چۆبی. مامۆ پەیمان بۆ چۆبی. مامۆ پەیمان بۆ چۆبی. مامۆ پەیمان بۆ چۆبی. ئیستۆ ئیستۆپ. پەیمان سەد گەڵای هەزاری بۆ چۆبی. دویست گەڵای هەزاری بۆ چۆبی. سێسەد گەڵای هەزاری بۆ چۆبی. بۆ چۆبی بۆ چۆبی بۆ چۆبی. بژی ماڵیەوە. ئەرشیا مامۆ و پەیمان بۆ چۆبی ئارشی بژی ماڵیەوە. بۆ ئەرشیا و ئارشی سوبحانی بۆ دایکی خۆشەویستیان بە تایبەت. مامۆ پەیمان یەک ملیۆن تمەن بۆ چۆبی بژی. کاکە سەعدی بۆ مانی بۆ مانی بژی ماڵیەوە. ئەی پانگانی بۆ بنەماڵەی میر پانگانی بژی ماڵیەوە. ئەمیر بانگانی بۆ هەرچی کورد و کوردپۆشە. پەیمانی شریشە بۆ شەرمانی خۆشەویست لە وڵاتی سلێمانی بۆ شایەن کوڕی بۆ شایەن کوڕی بژی ماڵیەوە. پەیمانی خۆشەویست بۆ شایانی برازاگی بژی ماڵیەوە. کاکە شانە بۆ دایکی بۆ خۆشکی بۆ خێزانی بژی ماڵیەوە. شانە خۆشەویست بژی ماڵیەوە. هەلا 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 هەلا. کاکە لایەق بۆ سامان و دەستگیرانی بۆ سامان و دەستگیرانی ئەڵێ پیرۆزتان بێت بژی. کاکە لایەق بۆ میوانەکان گەرمستان بژی ماڵیەوە بژی. لایەقی خۆشەویست بۆ بنەماڵەی مامۆ ڕەفیق بژی سپاس. ئەی ماشەڵڵا بژی مامە لایەق سپاس. سڵاو لە چاوەرە کویلم. یاڵڵا کەریمی. سڵاو لە بەختیار ژنیزایی و لە ماردینی خۆشەویست. چاوی منن چاو. ئەهۆ! دەی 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 دەی. مامۆ لایەقی خۆشەویست بۆ خۆ مامۆستا شەمسڵای ڕەحمانی چاوەکەی من مامۆ لایەق سپاس. بژی، بژی هەڵی بۆ برای بەرادەران بەڕێز. ڕەحمانی. ئاغای ئەڵماسی دەرمانگا بۆ برازاکەی بۆ دیانەخان برازاکی بژی ماڵیەوە. ئاغا کەیوان بۆ کیانەخان کچی بژی ماڵیەوە. کاکە حەمدی خۆشەویست بۆ سارە خانم لە چۆپی، بۆ سوەیلا خانم، بۆ نەدا خانم، بۆ ویدا خانم، بۆ سیلا خانم، تایبەت بۆ خێزانەکەی خۆی، بۆ ئەشیر خانم بژی. یاڵڵا کەریمی. یە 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 یە. آه. کاکە فەردین خۆشەویست بۆ پەرویز خەمەری و خانمەکەی بژی ماڵیەوە. بژی فەردین. بژی بژی ڕامین هەمیشات. کاکە مزەفەر سەفەر بۆ کچەکانی بۆ خۆشەکانی بژی ماریەوە بژی بۆ حاجی ئیبراهیمیە شەنەمی خۆشەویست بۆ دایکی بۆ خۆشکی برو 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 بژی کەریمی شەنەمی خۆشەویست بۆ خێزانی بۆ مناڵەکەی خۆی بژی مەریەوە هەزار بارە بۆ خۆ مامۆستا شەمسڵا مامۆستا بەختیار شیرشەیی بژی شەنەم گیان. ماردین بەختیار شیرینژەیی فەقەت بۆ چۆپی مامە بۆ پەیمان چۆپی بۆ میوکەکانی بژی ماردین. بۆ براشتی لە چۆپی بۆ براشتی مامە پەیمان بۆ براشتی مامە پەیمان بۆ خێزانی مامە پەیمان بۆ خۆشەکانی مامە پەیمان مامە پەیمان بۆ دار و بەرد و کلۆکی ئاسمانە شینەکەی گشتریشە بۆ هەوانە بەرزە مامە پەیمان مامە پەیمان بە تایبەت بۆ تەک بە تەک شێرە کوڕەکان و شێرە ژنەکان ژریشە مامە پەیمان بۆ خێزانی بۆ براشتی بژی ماریەوە. ئاغا کیانوش بۆ دایک خۆشەویستی بۆ خۆشکی بۆ براشتەکەی بژی کیە گیان سپاس. ئەها دەی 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 خانمەکان ئاخر دۆرتانە کاکە سیروس خۆشەویست مامە سیروس بۆ خانمی بۆ هاوسەری ژیانی ئاغا سیروس بۆ بۆ ڕۆژی خانم بژی ماڵیەوە بۆ نەرگس خانم بۆ ژاکری بژی ماڵیەوە لەلایەن پەیمان بۆ خێزانی بۆ یەلدا خانم بۆ یەلدا بۆ یەلدا بۆ یەلدا بژی بۆ یەلدای مامە پەیمان سێوانی خۆشەویست بۆ خانمەکەی بۆ تاقانەکەیشەکەی بۆ ڕۆژاخان بژی ماڵیەوە بۆ مامۆستا شەمسە ڕەحمانی بژی سپاس مامۆستا شەمسا بۆ سەیوان چاوشی زۆر عسا عسا يلا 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 ئاسان کەریمی چاوەکان مامە مستەفا. دەستان خۆش بێت. هەزار بارە لەلایەن خۆمانەوە موسیقا شینان پیرۆزباییە گەرمۆگۆڕ بۆ ساڵی تازە ساڵی 2722 کورد بە تایبەت بۆ گلەیەکتان پیرۆز ئەی ماشەڵە بژی نامرێ ڕامێن هەلیشات بیوە ئەوج دایە نەورۆزانە بۆم بێنە پەیمانە دایە نەورۆزانە بۆم بێنە پەیمانە هەزاران خەمی کۆن میوانی ماڵمانە هەزاران خەمی کۆن میوانی ماڵمانە نەورۆزە زەمینە ژین بێ تۆ حەزینە ئەی بابە مناڵێنە سەرکزی من وێنە بابە مناڵێنە سەرکزی من وێنە هەزاران ئاواتێم لە ژێر